بەردەوامی چالاکیەکانی خەڵکی ڕۆژهەڵات بە بۆنەی یادی کۆماری کوردستانەوە. چالاکیەکان بە بۆنەی دووی ڕێبەندان ساڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان درێژەیان هەیە. قارەمانانی دیموکرات لە شار و گوندەکانی کوردستان بە بۆنەی دووی ڕێبەندان چالاکی تەبلیغی بەڕێوە دەبن و ڕێز لەو ڕۆژە مێژوویە دەگرن. ئەندامان و لایەنگرانی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە شاری شنۆ بۆ ڕێزگرتن لە ساڕۆژی کۆماری کوردستان 2500 تراکتی تایبەت بە دووی ڕێبەندان و هەروەها ڕاستانی ڕۆژهەڵاتیان بڵاو کردوێتەوە. لە بەشێکی دیکەی و چالاکیانەدا 500 سیدی لە وتەکانی سکرتێری گشتی حزبی دیموکرات و فیلمی پێشمەرگەکانی ڕاستان و وێنەی شەهیدانی ڕاستانیان بڵاو کردوێتەوە و دروشمی پەیوەندیداریان بەم بۆنەوە نووسیوە. دروشمی وەک ڕاستان هەڵگری ئامانجە پیرۆزەکانی کۆمارە پیرۆز بێت دووی ڕێبەندان 71مین ساڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان، ڕاستان هێزی پێشمەرگە و هێزی گەلا، دووی ڕێبەندان درەوشانەوەی ئەستێرەی بەختەوەری کوردانە، دیموکرات هێمای ڕاستانی ڕۆژهەڵاتە، ژنان لە ڕیزی پێشەوەی ڕاستانی ڕۆژهەڵاتدان و پێشمەرگەبوون ئیرادەی ژیانە نووسیوە. قارەمانانی دیموکرات لە شاری سەخزیش بۆ جارێکی دیکە بە بۆنەی دووی ڕێبەندان لە گوندەکانی قارەوە و ئەحماوەوەی سەرۆ کە دەکەوێتە سەر جادەی سەخز بۆکان چالاکی تەبلیغیان بەڕێوە بردووە. تێکۆشەرانی دیموکرات لە گوندی ئەوێهەنگی ژاوەڕۆی مەریوان بۆ پێشوازی لە دووی ڕێبەندان بە هەڵواسینی بەنێر نووسینی دروشم و هەروەها هەڵدانی ئاڵای کوردستان ساڕۆژی کۆماری کوردستانیان بەرز ڕاگرت. قارەمانانی دیموکرات هەروەها نامەیان لە حەوشەی جاش و بەکرێگیراوە ناویشتووە و داوایان دەکردوون کە چەکی ڕژیم دانێن و بگەڕێنەوە باوەشی گەل. تێکۆشەرانی دیموکرات لە دزەی مەرگەوەری ورمێش بە بۆنەی ساڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان لە گوندی خوراسب چالاکی تەبلیغیان بەڕێوە بردووە و بە ئاشکرا و لە پێش چاوی خەڵک دروشمیان نووسیوە کە ئەوەش بووە تەمایەی خۆشحاڵی خەڵک.